بۆیە داوایان لە لایەنە پەیوەندیدارەکان کرد کە خۆیان بخەنە حاڵەتی ئامادەباشیەوە و داوایان لە هاوڵاتیان کرد کە ئەگەر بۆ کاری پێویست نەبێت لە ماڵەکانی خۆیان نێنە دەرەوە یان ئەو ماڵانەی کە دەکەونە ئەو شوێنانەی کە مەترسی دروستبوونی لافاویان لەسرە هەوڵ بدەن مەنهۆڵ و ئاوەڕۆی سەربان و حەوشەی ماڵەکانیان پاک بکەنەوە بۆ ئەوەی هیچ مەترسیەکی کۆبوونەوەی ئاو دروست نەبێت. دیارە لە دوێنێوە تیمەکانی فریاگوزاری یان لە ڕۆژانی ڕابردووشدا بە شێوەیەکی گشتی لە حاڵەتی ئامادەباشیدا بوون بۆ ڕووبەڕووبوونەوەی هەر حاڵەتێکی کۆبوونەوەی ئاو یان دروستبوونی لافاو لە ناو گەڕەکاندا. تیمەکانی شارەوانی سلێمانی بەردەوام لە شوێنە گشتیەکان، لە شەقامە گشتیەکان، لە زۆربەی گەڕەکەکان سەری مەنهۆڵەکانیان پاک کردووەتەوە و ڕێڕەویان بۆ ئاو کردووەتەوە و ئەو شوێنانەی کە ئاوەڕۆیان تێدایە و لە پێشتردا بەهۆی بارانی بەخوڕەوە قوڕ و لیتە و چەو و لمی قەراغی شەقامەکانیانی چیای گۆیژە و ئەزمەڕ کە لە بەشی گەڕەکانی سەروی سلێمانی هاتبوونە سەر شەقامەکان، ئەم تیمانە ئەرکیان پاککردنەوەی ئەم سەرە مەنهۆڵ و ئەو شوێنی ئاوەڕۆانە بوون بۆ ئەوەی ئاویان تێدا کۆ نەبێتەوە و مەترسی لافاو دروست نەبێت. لە هەمان کاتدا هۆشداریشیان داوە بە هاوڵاتیان ئەگەر لە هەر گەڕەکێک ئاو کۆبۆوە یان مەترسی لافاو هەبوو بە خێرایی لە ڕێگەی ژمارە سەدەوە پەیوەندی بکەن بۆ ئەوەی ئەوانیش تیمەکانی شارەوانی و تیمەکانی بەرگری شارستانی لە خێراترین کاتدا ئاگادار بکەنەوە بۆی بچنە ئەو گەڕەکە و بە هانای هاوڵاتیانەوە بچن. بۆیە چاوەڕوان دەکرێت لە دوانیوەڕۆی ئەمڕۆوە شەپۆلەکە بە چڕی لە ئاسمانی سلێمانی دەربکەوێت و ڕێژەی بارانبارینیش لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بە ڕێژەیەکی باش بووە و ڕێژەی بارانبارینی کۆی ساڵەکە کە من قسە دەکەم نزیک بۆتەوە لە 800 ملیم باران کە زۆر زیاترە، دەتوانین بڵێین بە نزیکەیی 500 ملیم بارانی بە بەراورد بە ساڵی ڕابردوو تا ئەم کاتە زیاتر بووە، ساڵێکی دڵخۆشکەر بووە بۆ جووتیاران و ئەوانەی ئەمساڵ بەروبوومی کشتوکاڵیان هەبووە، چونکە ڕێژەی بارانبارینەکە هەم ڕێژەی دڵخوازی ئەوانە و هەم بۆ هاوڵاتیانیش بە شێوەیەکی گشتی ڕێژەیەکی دڵخۆشە. بۆیە سەبارەت بەم دوو ڕۆژە تیمەکان لە دوێنێوە ئاگاداری هاوڵاتیان کردۆتەوە کە لەم دوو ڕۆژەدا هەوڵبدەن بۆ کاری زۆر پێویست نەبێت لە کاتی بارانی بەخوڕدان لە ماڵەکانیان نەیەنە دەرەوە و ئەو گەڕەکانەشی کە گەڕەکی چاڵن لە هەر حاڵەتێکدا کە مەترسی دروست بوو تیمەکان ئاگادار بکەنەوە. بەڵێ ڕێباز هیوا لە سلێمانیەوە لەگەڵمان بووی دەست خۆش. دەچمە کەرکوک پەیامنێرمان کاروان محەمەد زانیاریمان دەداتێ. کاروان پێمان بڵێ کە لە ئێستادا ڕەوشی کەشوهەوا چۆنە؟ ئایا ئەو بارینە ئەو بارانی کە پێشبینی دەکرێت بە چڕی ببارێت دەستی پێکردووە و هاوکاتیش ئەو ئامادەکاریانەی کە کراون تا چەندە بە پێی پێویستە و تەواوی ئامادەکارییەکان چین؟ بەڵێ مێرەبان، دیارە ئەمڕۆ لە تەواوی کەرکوکا پشووی ڕەسمییە، جگە لە فەرمانگەکانی ئاوەڕۆ و ئاو و شارەوانی و بەرگری شارستانی و تەندروستی و چەند فەرمانگەیەک کە پەیوەستن بە تەندروستی هاوڵاتیانەوە بە دۆخی هاوڵاتیانەوە ڕاستەوخۆ ئەمانە با بڵێین لە پشووان نین بەو پێیەی کە ئەگەر پێویستییەک هەبێت بتوانن بە خێرایی فریای هاوڵاتیان بکەون. دیارە شەپۆلەکە لە شەوی ڕابردووەوە دەستی پێکردووە و بەردەوام باران لە کەرکوکا ئەبارێت وەکو ئێوە ئێستا ئەیبینن کە باران ئەبارێت و پێشبینی ئەکرێت کە لە کاتەکانی نیوەڕۆیا ئەم بارانە بگاتە ناوەڕاستی شەپۆلەکە کە تەرزە و بارانی بەخوڕ و هەندێک لافاو لە هەندێک ناوچە دروست ببێت، بۆیە دوو ڕۆژە هەم ئیدارەی کەرکوک و هەم شانەی قەیرانەکان ئامادەکاری تەواویان کردووە و بە تیمەکانیان وتووە کە ئەبێت لەو شوێنانە بن ئەوانەی کەوا پێشتر ئەزموونی لافاویان هەیە ئەبێ بە خێرایی فریایان بکەون و شەوی ڕابردوو بە درێژایی شەو قایمقامیەتی کەرکوک و تیمەکان سەرقاڵی پاککردنەوە و چاککردنی ڕێڕەوەکانی ئاو بوونە بۆی کەوا بتوانن ڕێگری لە هەر جۆرە دروستبوونی هەر جۆرە لافاوێک بکەن لە کەرکوکدا کەوا بتوانن لە پێشوەختە زیانەکان کەمتر بکەنەوە و لە ئەگەری بوونی تەرزە و بوونی ڕەشەبایەکی بەهێزیش دیارە کۆمەڵێک ڕێنمایی بڵاوکراوەتەوە کە ئەبێ هاوڵاتیان ئەم ڕێنمایانە جێبەجێ بکەن بۆی کە زیانیان بەرنەکەوێت ئەوانیش هەم داپۆشینی ئۆتۆمبێلەکانیانە هەم دەرنەچوونە لە ماڵەکانیان و هەم دوورکەوتنەوەیە لەو پەنەڵ و لەو سەقف و لەو قەتعە ئیعلانیانەی کەوا لەسەر شەقامەکان هەیە بۆ ئەوەی بتوانن ینی پارێزراو بن. ئەو هەندێک داری بەرز هەیە بە هەمان شێوە ئەگەری هەیە لەگەڵ ڕەشەبایە بەرز بێتەوە ئەبێ ئۆتۆمبێلەکانیان لەو شوێنانە ڕانەگرن و خۆشیان نزیکی ئەو شوێنانە نەبنەوە چونکە ئەگەری هەیە بەهۆی ڕەشەباوەوە بەهۆی ئەو شەپۆلەی کەوا ئەمڕۆ هەیە بەرببنەوە ئەوانە و زیانیش بە هاوڵاتیان و بە یاخود بە. ئۆتۆمبێلەکانیان بگەیەنن، بۆیە داوا کراوە گەر هەر حاڵەتێک هەبوو یا زانرا ئەمە مەترسییە، بە زوویی لایەنی پەیوەندیداری لێ ئاگادار بکرێتەوە بۆ ئەوەی بتوانرێت چارەسەری خێرای بۆ بدۆزرێتەوە. بەڵێ کاروان سپاس بۆ تۆ، سپاس بۆ زانیاریەکانت کە لە کەرکوکەوە لەگەڵمان بوویت. دەچینە ڕانیە و پەیامنێرمان خالید ئەحمەد زانیاریمان دەداتێ لەسەر ڕەوشی کەشوهەوا و تەواوی ئامادەکاریەکان لە ئەگەری دروستبوونی لافاو و بارانی بەخوڕ. خالید لای تۆم زانیاریەکان چین؟ بەڵێ میهرەبان لە ئێستادا کەشەکە زۆر سارد و سڕە، سەرمایەکی بەهێز ناوچەکەی گرتۆتەوە، هەوری سۆپەرسێڵ بە تەواوی ئاسمانی ئیدارەی ڕاپەڕینی داپۆشیوە، بەپێی پێشبینییەکانی کەش و هەوا پێشبینی دەکرێت بارانی بەخوڕ و هەروەها بارانی بەلێزمە و تەرزەش لە هەندێ شوێن بوونی هەبێت، بۆیە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی ڕاپەڕین ئامادەکاری تەواوی کردووە بۆ ئەم شەپۆلە بارانبارینە و هەروەها هاتوچۆی ڕاپەڕین هۆشداری داوە بە شۆفێران لەو شوێنانە دوور نەکەونەوە کە یان نەچنە ئەو شوێنانەی کە مەترسی هەیە نزیک چەم و ڕووبارەکان، ناوچە شاخاوییەکان، لەبەرئەوەی ئەگەری هەورە بروسکە و تەرزە و بارانی بەهێز هەیە بۆی هەم تووشی گرفت نەبن هەم گیانیان پارێزراو بێ. دەڤەری ڕاپەڕین ئەگەرچی تا ڕادەیەکی زۆر با بڵێین بۆ لافاو سەلامەتە کەمتر لافاو سنوورەکە دەگرێتەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا سەرجەم تیمەکانی بەرگری شارستانی ڕاپەڕین لە حاڵەتی ئامادەباشیدان بۆ ڕووبەڕووبوونەوەی هەر ئەگەرێک لە شوێنێک ئەگەر لافاو دروست بێ، هەرچەندە مەترسی دروستبوونی لافاو لە سنوورەکە زۆر زۆر کەمە، بەڵام لە حاڵەتی ئامادەباشیدان بۆ ئەوەی بە زووی فریای هاوڵاتیان بکەون. دەمەوێت باسی ئەوە بکەم ئەمساڵ تا ئێستا لە دەڤەری ڕاپەڕین ڕێژەی بارانبارین تا ئەم سەعات نۆی بەیانییە گەیشتە 1103 ملیم بارانبارین و ئەمە زۆرترین ڕێژەیە کە لە قەڵادزێ باریوە، کەمترینیشی ڕانییە کە 965 ملیمە. ئەمە وای کردووە ڕێژەی ئاو بە شێوەیەکی بەرچاو زیاد بکات. بەرامبەری من قەندیلە، ئەگەر هاوکارم محەمەد بتوانێ لە زوومی کامێرەکەوە پیشانی بدات، شەوی ڕابردوو ڕێژەیەکی زۆر بەفری لێ باریوە، بەم بەهارە بە تەواوی سپیپۆش بووە، بەفرێکی یەکجار زۆری لێ باریوە و ئێرە زێی بچووکە کە ئاوەکەی بە شێوەیەکی زۆر بەرچاو زیادی کردووە، دەڕژێتە ناو دەریاچەی دوکانەوە، دەریاچەکەش پڕ بۆتەوە تا نزیک پردی دەربەندی ڕانیە هاتووە و با بڵێین تەواوی کانی و ڕووبار و سەرچاوە ئاوییەکان ژیاونەتەوە، سروشتی ناوچەکە با بڵێین دیمەنێکی جوان و ڕازاوە و دڵگیری هەیە، ئەگەر کەشەکە بەو شێوەیە باران و سەرما نەبایە ڕەنگە ئێستا ئێرە پڕ بوایە لە گەشتیار لەبەرئەوەی سروشتێکی زۆر جوانی هەیە دیمەنێکی زۆر جوانی هەیە گەشتیاران ڕووی تێدەکەن و ئەو دیمەنانەی کە دەیبینی ئەمە قەندیلە میهرەبان بەرامبەری ئێمەیە بە تەواوەتی سپیپۆش بووە لەم وەرزی بەهارەدا ڕێژەیەکی زۆر زۆر بەفری لێ باریوە. ناوچە شاخاوییەکانی پشدەر بە هەمان شێوە لە دەستە ڕاستی ئێمەن بەفرێکی زۆریان لێ باریوە. لە ئێستادا کەشەکە زۆر سارد و سەرمایە، هەرچەندە باران تا ئێستا دەستی پێ نەکردووە، لە شەوی ڕابردووەوە بارانبارین وەستاوە، تا ئێستا دەستی پێ نەکردووە، بەڵام پێشبینی دەکرێت لە سەعاتەکانی داهاتوو یا لە نیوەڕۆ دوانیوەڕۆ بارانی چڕ سنوورەکە بگرێتەوە و من لێرەوە ڕێنمایی بەرگری شارستانی و هاتوچۆی ڕاپەڕین دەگەیەنم بە بینەران کە لە کاتی بارانبارین نەچنە ناوچە شاخاوییەکان، نەچنە ئەو شوێنانەی کە چەم و ڕووباری لێیە و ئەو شوێنانەی کە مەترسی هەیە نەچنە ئەو شوێنانە بۆی گیانیان پارێزراو و سەلامەت بێت. بەڵێ خالید ئەحمەد پەیامنێرمان لە ڕانیە سپاس بۆ زانیاریەکانت دەچینە دهۆک هاوار عەلی وەردەگرین لەسەر هەمان بابەت هاوار تۆ پێمان بڵێ پێشبینیەکانی کەشوهەوا لە دهۆک لە ئێستادا چۆنە و هاوکاتیش ئەو ئامادەکاریانەی لاگەری دروستبوونی لافاوی بەهێز و بارانبارینێکی بەخوڕ هەیە لە چ ئاستێکدایە؟ بەلێ مێهرەبان، li parêzgeha Duhokê jî dihête pêşbînîkirin taybet jî piştî nîvro baraneka çir li parêzgeha Duhokê bibarîtin. Her wisa metirsî heye û hişdarî daye ku lafaw jî dirust bin, bi taybetî jî ew xaniyên nêzîkî vî rîbarê hişkero ku ev rîbare li dirêjahiya 15 kîlometran nava senterê parêzgeha Duhokê de dirêj dibîtin û herdem Demê metirsiyên lafawa dihêne bihîstin, ev rûbare ji hemiyan metirsîdartir e ku lafaw dirust bin û egerê dirustbûna lafayên nava senterê parêzgeha Duhokê ev e ne. هەرچەندە بەرگرییا شارستانی و هەروسا باژێرڤانیێ ژی هەمی ئامادەکاری کرینە کو مەترسیێن ئەڤێ لافاوێ کێم کەم تایبەت ژی لسەر ڤی ڕیباری لێ ئەو خەلکێ دەوروبەرێن ڤی ڕیباری گەلەک گازندە هەنە گلەیا وێ چەندێ دکەن حکومەت بە ئەرکێ خو نەڕابویە ئێک ژ وان هاوڵاتیان دەف منە برا توێ باشی؟ برا گازندە هەوە چیە سەر ڤی ڕیباری؟ پیشەکیە بخێراتناوە دکەم خودێ گازندە یا هەر ساڵە وەکی هەر ڕویە تو بینی خەلکێکە ڤە سەعەتەکە من لیڤێ کو یەک دەرکەڤت باخ بن ناخڤت ئەڤە مە دەه جا گوتی ڤێرێ شەخ کەن وەلایێ شۆلت کەن ژی ئەڤە شەفەر ژی ئاهلیە نزام ئیجار کریە کاشکی ڤێینا بەس کە حکومی بلا بێن. خودێ حکمەتێ ئاینای چکێ ئەو بەلەدی بو دەدید م گازی کرێ م گو وەرن بلا بێن پشتا هە پاقژ کەن ئەڤە پشتا ڕیبار یا فرە یەعنی حەوجە ناکەن پشتا ڕیبار. کیرێ ئاف گەلەکت مینی. هەول دەف جامعێ دەف جامعە ئەبوبەکر سەدیق ئەگی تو دبینی سەگی گرێ ئاخی بلند بوی ئەو ماڵە هەمیت مەترسیێ دا هەمی ژێ ژۆر ڤە ما فەقیرە هەر ساڵ بڕەڤە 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 وەکی ڕەڤینەکیە یەعنی شڕ بوین ڤێ شۆلێ ژی ڤە مای چوینە دابقێ سڵاڵ بێ چلێ تێت بلا وەلێ. جەی ڤیۆ مە. ئەوە کوتی حکمەتێ بو هەوە چلێ خودێ ما دەدیت حکمەت بەر مە ڕا چما حکمەت نەیێ کو دنە برا مێ بێژنێ بێژن بلا سەر چاڤە سەر چاڤە وانا ژی هەما بلا بێن ڤێرێ پاقژ کەن وەکی تو دبێژی مەترسیا ل سەرە برو مالکی سبایی شۆلا خودێ کەس نزانت وەکی جارا دی لێ بێتن. 200 ماڵ بناڤن مە هیڤیە بێن ڤێرێ پاقژ کەن نوکە ژە چمین مە حەفارێ ڤە دێ شوێرا هەینم ڕاستی ئەز دبێژمێ نوکە تو بچی وێرێ پاقژ کەی چکی مەترسیا مەزن ئەڤ ڕەخەیە ڕەخێ ماڵانە. نەگوت بۆ ئەم دێ ڤی دیواری کونکریت کەین بوش نەچێکردیە. خودێ ما گوتو تو بخوێت بژی گوت تو بخو شاهدیە ڤە جارا چەندە تو تێ ڤێرێ بلا کونکریت نەکن بابو دیوار کەن دو مەترا بلند کەن حەتا ڕەخێ جامعێ ئەڤ ڕەخە مەترسی زێدە سەر نینە بەس ما گە لافا ڕا و مەترسیا لسەر هەمیە هەی وەکی دژی خودا نە معارەزە جامیریت بی بلا بێ شەق کەن شەق کەن تەعویزاوی بدەنێ کاڤێژا دێ بۆ کونکریت کەن کا دێ بۆ چلێ کەن بلا شەقەکی لێ بدەن دێ ڕیبار بدە ئێک ئەنی چ چەپ و چیڕ نامین وەختی چەپ و چیڕ ڕیباری دانە بدێ لافاوش گیرێ چێ بد ئەو ئاڤە دێ ڕاست چ دێ چتە حەتا سەدا چتە سەدا میسە وەکی دیژی گازندێت خڕاڤەنە کەس نینە بێتە ڤێرێک و بێژتن توێت بینێ تاڵانە دەبێژی کەس نەموە یە عالەمە بەرچاو کە کامیرێت بینێت یە ژێت ڕەبت یعنی ژێ تێر بووین گازندامە شوان مرۆڤایە وێ کار دکەن سەرڤان لافاوان سەرڤان ڕیبارا بێن کارێکی درست بکەن ئەڤە دوسێ جا پارە بۆ ڤێرێ هاتە سەرف کردن مەعقول نینە ئەڤ خەلکە خر هەما بلا عەیالێ خو بدان نەڤێرێ دێ ئەڕ عەیالێ خو بین نەبەر نەگە ئەم گازنداش هەمی کەسات کی نەوڵا جامێرێ تەنێت هاتین پسیار کرین و یەت پێڤە واستیان بە شەرتەوە بکەن هەکە برای گەورەیت بشتن هەرێکی کارێکی بکەتن ئەو کارە جێ سەربلندیە. ئەم هەمی خزمەتکارین ما ئەو فەقیری ئەو چ بکەت چ نەکەت ئیکە واز مەمنونێت ئەمە. دەست خوش. بەلێ میهرەبان. هەر وەکی دیار بەری هینگێ ژی ئەف ڕیبارە بویە ئەگەرێ مەترسیێ. داخوازا ڤی خەلکی ژی ئەوە کو ئەف ڕیبارە یەکسەر بچیت بێی کو د ناڤ ڤان کۆڵانان دا بهێت دا کو مەترسیا دروستبوونا لافاوان کێمتر لێ بهێت. هەر وەسا دناف ئەڤان چاما را بچیت ئەگەر ڕاست بچیت ئێدی مەترسی لسەر ئەڤان خانیا ژی نامینیت هەروسا مەترسی لسەر دروستبوونا لافاوان ژی نامینیت و دێ بتە ئەگەر هەم ئەف ماڵە ژیت پاراستی بن هەم ژی دروستبوونا لافاوان کێمتر لێ بهێت. بەڵێ هاوار سپاس بۆ تۆ، سپاس بۆ میوانەکەت و سپاس بۆ هەریەک لە پەیامنێرانمان.